سڵاوتان لێبێت لەم ئێوارەیە بەرنمێکمان ئامادە کردووە لەسەر هاوڕێتی ئایا تۆ چەند هاوڕێت هەیە لەو هاوڕیانی کە تۆ لە ژیانتا هەتا متمانە و بەکامیان زیاترە ئایا ئێمە پێویستمان بەو هەموو هاوڕێ هەیە لە ژیانمانە لەگەڵمانە بن ڕای ئەو گەنجانە پرسین لەسەر هاوڕێیەتی. وەرە هاوڕێم بە ئەو کەسەی. هاوڕێ جوانترین وشەیە کە تەعبیر لە هەموو ژیانی ئەو کەسە کە. هاوڕێ هەر ئەوە ناگەیەنێ کە لە نا خۆشیان لەگەڵ تاوێ پێویستە لە هەموو کاتەکانە لەگەڵ تاوێت. هاوڕێی نزیک دوو برادەرم هەیە. بەداخەوە ئیسا هاوڕێتی نەماوە. هاوڕێتی متمانەی زۆرە. چاوەکانت لە بارانە و سۆزت لە تیشکی هەتاوە چاوەکانت لە بارانە و. ئێوە هاوڕێ واتە هەمان ڕێگەتان هەبێ. ئێوە هاوڕێی دێرین یەکترین؟ ئەرەوەڵا خۆشەویستی یەکین. هاوڕێ پیرۆزترین شتە لای ئینسانێک کە خۆی ڕاست بێ. وەڵا من پێڵێم گوڵەکەم. تا هاوڕێ و زۆر بێ باشترە شتی زیاتریان لێوە فێرەبی. بارانی بەهارانی تۆ سەوزەیە. هاوڕێ توان بڵێم ئەو کەسەیە کە لە تەنهاییا زۆر پێویستە پێیەتی. ئەتەوێ کە پێناسەی ئەوە بۆ بکەم هاوڕێی ڕاستەقینە کەمە زۆر کەمە. بیرکردنەوەیان لە یەکەوە نزیک بێ ئەو دوو شەخسە و پێکەوە بگونجێن ئەو کاتە ڕەفاقەتەکەیان یانی زیاترە بێت. مامۆستا یاسین لە دەستدا ئەو هاوڕێیەم کە ئینسان بوو. بەر لە هەموو شتێک ڕای تۆ پرسم چەند هاوڕێت هەیە؟ هاوڕێی نزیک دوو برادەرم هەیە. خەڵک زۆرە کە پێی ئەڵێی هاوڕێ بەس دوورە هاوڕێ نزیک توان بڵێم دوو هاوڕێم هەیە. بە تەئکید ئەو دوو هاوڕێم هەموو شتێکی من ئەزانن و جێی سیقەشن و زۆر بڕوام پێیان هەیە. بە ڕای من هاوڕێی زۆر وەک و زۆر و بۆری لێ ئینجا ئینسانیش یەک هاوڕێی دڵسۆزی بەسە. یعنی مەرج نییە تۆ کۆمەڵێ هاوڕێ و هەبێ یەک هاوڕێ ئەتوانێت جێی سە هاوڕێی خراپ بۆ بگرێ ینی بە بڕای من کافیە یەک هاوڕێ نەک دوانیش. چەند هاوڕێت هەیە؟ وەڵی زۆرمێ. چەند هاوڕێ مەسەلەن ئەگاتە سە هاوڕێ؟ تقریبا شەست حەفتا. متمانە و بەهرەمیان هەیە؟ نەخێر. ئەی چۆنە کردوتن بە هاوڕێی خۆت چۆنە پێیان ئەڵێی هاوڕێمە؟ وەڵا ئیترەوە بەپێی کەسەکان کەوتووە نیوەیان باش و نیوەیان خراپن هاوڕێتی متمانەی زۆرە. هاوڕێ هاوڕێ کەمم هەیە بەس ناسیاو بوون زۆرترم هەیە یان یەکێ بناسی ئەکا هاوڕێ مەسەن ڕەفیقی خۆت ئەوانەی کە هاوڕێی تۆن مەسەن ئەوانەی کە سی دانە چل دانە کە وەکوو هاوڕێ بێت بۆم چەند هاوڕێکە توانی هەموو قسەیەکی لا باسکەی هەموو شتێکی لا باسکەی ئەو لاو باسکات بەڵام ئەوەی زیاترانی تر وەکو ناسیاو بوون یا بە بە بۆنەی ئیشەکەتەوە یا داوامەکەتەوە یا مەکتەبەکەتەوانێ ئەیان ناسی یا لە شوێنی ئیشەکەی بەڵێ هاوڕێ خۆی دیارە لە وشەکەیەوە هاوڕێ واتە هەمان ڕێگەتانە بێ هەمان بیر بۆچونتانە هەمان لەسەر شتێک هەمان کۆک بن بەڵام هاوڕێگە جیا پێی شوێنەکە گۆڕێەوە هەر شوێنەکە و تۆ مجموعە کەسە ناسیت ئەو مجموعە کەسە پێی ناڵێن هاوڕێت ناسیاو بوونەوە بەڵام هاوڕێوەی کە تۆ متوانی تەواوەتی پێ هەبێ. وەڵا ئیتر بەپێی هاوڕێی خۆم هەیە ئاوا سێ چوار هاوڕێی خۆم هەیە. سیقە و بەرهەمیان هەیە؟ بەخوا نەوەڵا لەم ڕۆژا سیقەم بە کەس نەماوە. بە هاوڕێکانیشت؟ نەوەڵا. ئەی چۆنە پێیان ئەڵێی هاوڕێ من؟ وەڵایی هەیە هاوڕێم هەیە ڕاستگۆیە لەگەڵما هەیە سیقەی نییە ئێستا لەم ڕۆژا کەس لەگەڵ کەسا پاک نییە. ئێوە هاوڕێی دێرین یەکترین؟ ئەرەوەڵا خۆشەویستی یەکین. چەند ساڵە هاوڕێن؟ هەر لە مناڵیەوە. باشە ئێستا گەنجەکان ئەڵێن ئێمە زۆر سیقەمان بە هاوڕێکانی خۆمانمان نییە بۆ کۆم گەنجێکە گوێمان لێ بوو. نازانم بۆچی یانی ئێستا بە نیسبەت گەنجەوە گۆڕراوە تۆزێک ڕازەکە وایە. هاوڕێی ڕاستەقینە گەورەترین شتە پیرۆزترین شتە. ڕاستەقینە بەڵام هاوڕێی ئێستا نا کە دوای مەسڵەحە دەکەوێ هاوڕێی ئێستا نا کە بیر و باوەڕی حیزبایەتی ئەیان گۆڕێت بە هیچ شێوەیەک ئەوەی جاران هەبوو ئێستا نییە من خۆم سیوەکی ئاب ڕام کردە دەرەوە کە هاتمەوە دوو برادەری پارتیم بەجێ مابوون لێرە هەموو بیر و باوەڕم خستە ئەو لاوە لە پێناوی برادەرەکانمان ڕزگارم کرد ناردنەوە بۆ هەولێر ئەمەش گۆ خۆڵکێشان باسی ناکەم وەک وەفای هاوڕێتی باسی ئەکەم بەڵام ئێستا بە هیچ شێوەیەک ئەوە نییە. ئایا ئێمە پێویستمان بەو هەموو هاوڕێ هەیە لە ژیانمانە هەمان بێ یان ئەوەتا چەند هاوڕێکمان چەند هاوڕێکی کەم؟ هاوڕێی کە تاکەم بێ باشترە. مەشاکیلی کەمترە شتی کەمترە. تۆ چەند هاوڕێت هەیە لە ژیانتا کە متمانی تەواویان پێ بکەی؟ ئەم سێ و چوارەیە لێراین و تەواو. بەس ئەوەنە؟ ئەرەوەڵا. هاوڕێ لای تۆ چی ئەگەیەنێت؟ وەڵا خۆشەویستی. هاوڕێیانی خۆشەویستی. خۆشەویستی. هاوڕێی یەکترین؟ ئەی چۆن بەڵێ. چەند ساڵە هاوڕێن؟ لە 76ەوە. زۆر دەمێکە یانی 35 ساڵ 36 ساڵ. باشە ئێستا گەنجەکان ئەڵێن ئێمە متمانەمان بە هاوڕێکانی خۆمان نەماوە باشە هاوڕێ لای ئێوە چی ئەگەیەنێت بۆی کە ئەو متمانەیە بگەڕێتەوە؟ هاوڕێ پیرۆزترین شتە لای ئینسانێک کە خۆی ڕاست بێ بەبێ هیچ بەرژەوەندییەکی تایبەتی من هەر بەوەی تێگەم بێ مەسڵەحەت. ئێوە تۆ هاوڕێی ئەویت ئەڵێ لە 76 ەوە ئێمە هاوڕێین یانی 36 ساڵ هاوڕێن بەڵێ؟ نزیک. نزیکەی 40 ساڵ باشە لە ماوەی ئەم 40 ساڵەیە ڕۆژێ ڕۆژان ڕەنگە دڵی یەکتریشتان عاجز نەکردبێ وایە؟ مستحیلە مستحیلە نا قەت دڵی یەکتریمان عاجز نەکردووە. ئەم کە هاوڕێی تۆیە چی ئەگەیەنێ لای تۆ؟ پیرۆزترین ئینسانە لای من. چی پێ ئەڵێی ئەو مەسەلەن من بیرمە باوکم بە هاوڕێیەکی خۆی ئەو شەهێنەکەم. وەڵا من پێی ئەڵێم گوڵەکەم. ناڵێم پیرۆزترین ئینسانە پیرۆزترین کەسە لەلام. ئەبێ گەنجەکان چۆن بن مەسەلەن جاران ئەگەر دوو کەس دوو گەنج باشە فیرار بوونایە احتمالی ئەبوو مەسەن بەهۆی ئەوە بن بە هاوڕێ بەڵێ وایە. یەکتریان کەشف نەکردایە ئایا ئێستا چی بکەن بۆی کە سیقەیەکیان بۆ بگەڕێتەوە بۆ یەکتری کە بتوانن باس لە شتی ژیانی خۆیان بکەن باس لە مەعاناتی خۆیان بکەن؟ وەڵاهی لە هەمووی موهیمتر ئەوەیە ئەوێ بەرامبەر یەکتری دڵپاک بن بەبێ هیچ بەرژەوەندییەک من تۆم خۆش بوێ تۆ منت خۆش بوێ بەس ئەوەی من بۆی تێگەم. ئەوانە هاوڕێت بوون؟ بەڵێ. باشە چەند ساڵە هاوڕێی تۆن؟ دوو. دوو ساڵە. لە ماوەی ئەم دوو ساڵەیە متمانی تەواو بە هاوڕێکانت هەیە؟ هەنێکیان. چەند ڕەفیقت هەیە تۆ لە ژیانتا؟ زۆر. زۆر؟ بەڵێ. باشە ئەوەنە ڕەفیقمان پێویستە ئێمە ئەوەنە هاوڕێمان پێویستە کە هەمان بێت لە ژیانمانە یان چەند هاوڕێ کە متمانی تەواویان پێ بکەین و باس لە ژیانی خۆمان بکەین؟ تا هاوڕێ و زۆر بێ باشترە شتی زیاتریان لێوە فێرەبی شتی باشتر وەرەگری لێیانەوە. هەموویان ئەوترێ هاوڕێ یان ئەوەتا مەسەلەن یەکتری ئەناسن؟ بێگومان هەمووی هاوڕێیە. هاوڕێن بەڵێ هەنێکیان لە هاوڕێ زیاتریشن بۆت. باشە ئەڵێن زۆر جار مەسەلەن هاوڕێ جاری وایە لە خوشک یاخو لە برا نەک دڵسۆزترێکە بەقەدەر ئەوان متمانەیان پێ ئەکەیت و ئەتوانی باس لە ئەو شتانەی کە لای هاوڕێکەوە باسی ئەکەی لای خوشکەکان یان لای براکەت باسی ناکەی ئایا گەنجەکانی ئێستا سیقەیان بۆ هەیە کە باس لە شتەکانی خۆیان بکەن یان نا بە ڕاشکاوی؟ هەنێکیان ئەتوانی ئەتوانی لای هەنێ هاوڕێ و شت باس کەی بەس لای هەنێکیشیان نا. هاوڕێ لای تۆ چیە گەیەنێ؟ هاوڕێ بەڕاستی هاوڕێ زۆر زۆر پیرۆزە زۆر خۆشەویستە هاوڕێ خۆرم زۆر زۆر خۆشەوێ. هاوڕێی مەکتەبتن لە مەکتەبا بوون بە هاوڕێت یان بە سوتفە بەڕێکەوت؟ نا لە قوتابخانە بوون بە هاوڕێم. پاش ناوبڕێک ئەگەڕێنەوە بۆ لاتان لەگەڵمانا بن.